بەڵێ خۆشەویستان لەگەڵتانە بەردەوام ئەبین ئەچینە لای تەوەریکی ترمان کە گفتوگۆ لەسەر ئەوەکەین چۆن بە هیواوە بژین و چۆن کەسانی تر نەبنە کاریگەر لەسەر ژیانمان یاخود ئەو کەسانی کە ڕەشبینن کاریگەریان لەسەر من بەجێ نەهێڵێ کە من کەسێکم ڕۆژانە ئاسایی ژیان بەڕێەکەم یاخو پلانم هەیە بۆ ژیانی خۆم یاخو هەوڵێم ئەمڕۆم باشتر بێ لە دوێنێ. ئەمانە هەمووی بۆ خۆی لە خۆیان ڕۆژانە بەرکەوتنێک هەیە لە نێوان کەسەکانا و هەندێک کەس هەیە بە باشی ئەزموونی کەسەکانی تر وەرەگرێ هەندێک کەسیش هەیە ئەو کەسانەی لە چواردەورینی تر لە خێزان و دەست پێ بکە تا کۆمەڵگا و تا شوێنی کار و تا ناو کۆمەڵە شوێنی تایبەتیش کە کەسانێکن ئەمەنە ڕەشبینن کاریگەری دەروونی خراپ لای تۆ بەجێ ئەهێڵن ئیتر لە هەر بارودۆخێکا بێ نمونەیەکی ئاسایی بێنمەوە بە تایبەتی ئەم چەند ڕۆژەی ڕابردوو کە ئەم خۆڵبارینە و ئەم شەپۆلە ڕووی کردە هەرێمی کوردستان یانی هەندێک کەس ئەوەنە ڕەشبین بوو کەسە بەساڵاچووەکانی ئەمەنە ترسانبوو دەرگای ماڵیان ناکردەوە یاخۆ هەندێک کەسی وا لێ کردبوو کە هیچ تاقەتی نەبوو لەگەڵ کەسا قسە بکە لە شوێنی کارەکەی تووڕا بوو کەس نەیەتوانی پرسیارێکی لێ بکە ئەمە وەکو نمونەیەکی سەرەتایی بۆ دواجار بۆ بابەتەکانی ترش گفتوگۆ لەسەر ئەم بابەتاکەین بە میوانداری زۆر بەڕێز کاک تارق نەجیب وەکو توێژەری دەروونی کە بەڕێزان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاک تارق زۆر بەخێر بێیت و بەیانی باش. بەیانی باش کاک تارق. زۆر سوپاس بەیانی ئێوەش باش. بەخێر بێی سەرچاوە. سوپاس. با سەرەتا بەر لەوی بچینە لای بابەتەکان تۆ وەکو خۆت ئەم چەند ڕۆژەی ڕابردوو لایەنی دەروونی چۆن بوو لەگەڵ ئەو بارودۆخەیا کە لە میدیاکانەوە هەندێک کەس وا پێشبینی ئەکرێ تر ساڵەکەمان هەمووی وا بێ؟ مرۆڤ بە هەموو شتێک کاریگەرە. بەڵێ. یانی کاتێک کە بارودۆخێکی خۆش ڕوو لە وڵات دەکا تۆ ئەبێ ئینفعالت هەبێ و ڕەد فعلت هەبێ دڵخۆش بی تۆش ئەوە بەشێکە لە دەروونی تەندروست کاتێکیش بارودۆخێکی نائاساییەتە پێشەوە هەر پێی بێتاقەتە بی بەڵام نابێت ژیانت تێک بە ینی کاتێک کە تەپ و تۆزە ئەو هەستت نابێت کە جەوێکی ساف و پاک و بەو جۆرەیە بەس تەپ و تۆز تەپ و تۆزە و بەشێکە لە ژیان ئەمەیان گرنگە ینی ڕەنگی جلەکانێ بگۆڕە و زوو زوو خۆ بشۆ و زەڕور نەبێ مەڕۆرە دەرەوە و ماسک بکە ئەوە معالەجەی بابەتی کەش و هەوا و تەپ و تۆزەکە ئەکات لەبەرئەوە تەپ و تۆزەکە بە عام بە شێوەیەکی عام بەشێکە لە ناخۆشیەکانی سروشت بەڵام ناخۆشیەکانی سروشتیش بەشێکە لە ژیان غەڵەت ئەوەیە خراپ ئەوەیە تۆ وا تێگەشتبی بەردەوام ئەو ئاسمانە بەو سافی و جوانی و HD یە بینی شتی وا نییە لە دنیایە بەردەوام لە ئاسمانەوە بارانی ڕوون و بەفری سپیت بۆ ببارێ و ئەو هەورە شین و جوانە ببینی شتی وا نییە ئاسمانە هەندێ جار خۆڵ لەگەڵ خۆیا ئەهێنێ هەندێ جار تەپ و تۆزت بۆ ئەهێنێ کە بەم جۆرە بیرت کردەوە زۆر تەبیعیە بەلاتەوە دیاردەیەکە وەکو هەموو دیاردەکانی تر چۆن زستان سەرمایەک لەگەڵ خۆیا ئەهێنێ عەزێتت دەدا زۆر ناکەویتە بۆڵە بۆڵ ئەمە مشکلەکە زۆر فێری بۆڵەکردن بووین ینی بۆڵە ئەەکەین بەسەر سروشتا بەسەر گردردونا لە هەموو شتێک ناڕازین جا ڕۆژێکیان لە مەجلیسێک بووین پیاوێکی بەتەمەنی لێ بوو مامۆستایە بوو زۆر قسە خۆش بوو عادەتەن تۆ لە مەجلیسی و پیاوە بەڕێزانەیە دانیشیت ئەبێ بە ئەدەبەوە قسە بکەیت و حەزەکەی گوێ لە تەجروبە و ئەزمموی ئەوان بگری و هەرە و بێدەنگ بووی مە دووسێ گەنج بووین هەر بێدەنگ بووین زستان بووی تر ویستمان مفاتەحەی مەوزوعەکە بکەین و دوو قسە بکات و گوێمان لە دەنگی بێ مان بەڕاستی ساردە وتی لەوەتەی زستان هەیە هەر ساردە ئەو قسە واز لێ بێنە شتێکی کە بڵێن تەواوتی ئەو مەوزوعە پێویست ناکاتەوە بیڵێیتەوە جا هەندێک دیاردەی سروشتی هەیە هەندێک گۆڕانی کەش و هەوا هەیە بەدەست خۆمان بێ حەزمان لێی نییە هەمومان حەزەکەین هەموو ڕۆژێک بەهار بێ وانە بەزەم حەزە تا کوێ مەنتیقیەت تا کوێ مەعقولە هەمومان حەزەکەین ئاوەوامان تەواو پاک بێ تا کوێ ئەمە دەست ئەیا بۆ مرۆڤەکان بەڵام کاتێک کە ڕووبەڕووی بارودۆخێکی لەو جۆرە بم کۆتایی دنیا نییە تەپ و تۆزێک کە هاتووە خۆمە پارێزم. باشە کەواتە ئێستا تۆ ئەڵێی ئیتر ئەمە کۆتایی دنیا نییە بەڵام خۆی گرفتەکە لەوایە زۆرێک لە کەسەکان بەو شێوازە بیر ناکەنەوە کاک تارق یعنی هیوایان نییە بۆ ئەوەی کە بڵێن ڕەنگە ئەم هەفتەیە بەم شێوازە بێ بەڵام هەفتەی داهاتوو کەشێکی زۆر خۆشتر چاوەڕێی ئێمە بکە. ئەم بە هیواوە ژیانە چۆن چۆنی پێویستە لە ناخی کەسەکان خۆیانا دروست بکرێت یاخود ئەگەر کەسێک خۆی نەتوانێت لە ناخی خۆیان خودی خۆی دروستی بکا دەوروبەرەکەی هەوڵ بدا کە ئەم هیوایە بۆ ئەو باس بکات بڵێ کە پێویستە تۆ بەو شێوازە بیر بکەیتەوە بۆ ئەوەی کە بتوانێت ئەویش بۆ خۆی دروست بکا. ئەوەی مرۆڤ ئەتوانێت تاموچەش لە ژیان وەربگرێ بەهۆی هیواکانیەوەیەتی. ئەوەی کە ئەتوانی هەنگاو بۆ گۆڕانکاری بنێی هەر بەهۆی ئومێد و هیواکانتەوەیە. ئەوەی ئەتوانی مامەڵە لەگەڵ کەسە نزیکەکانت بکەی کاتێک کە عەزێتت دەیەن. یەکسەر دانەبڕێ لێیان، هەر ئەو ئومێد و هیوایە کە دوای ئەم عەزێتە لەوەچە خزمەتێکت پێ بکەنەوە. ئەوەی لەگەڵ مناڵەکەی خۆتا ئامادەی قوربانی بی هەر ئەو ئومێد و هیوایە، چونکە ئێستا خەریکە ئەتخنکێنێ، ناڕەحەتی کردووی، عەزێتەیا بە ڕەفتارەکانی. لەبەر ئەوە ئومێد و هیوا بریتیە لە موحەڕیک و بزوێنەری ژیانێکی ڕاستەقینە. موشکیلەکە لە چیا دروست ئەبێ؟ موشکیلەکە لەوەیا دروست ئەبێ ئەم مرۆڤانەی کە بەم جۆرە مامەڵە لەگەڵ خۆیانا ئەکەن زۆر ستەم ئەکەن. یانی زۆر ستەمکارن لە خۆیان، ستەمکارن لە گەردوون، ستەمکارن لە ژیان. ڕێک وەکو ئەوە وایە مرۆڤێک چاوی ئەبەستی ئەیخەیتە شوێنێکەوە گوڵۆپ کوژاوەتەوە بەم لایە ڕوا دەستی بەر شتێکی ڕەقەکەوێ بەو لایە ڕوا قاچی لە شتێک هەڵەکەوێ سەر هەڵەبڕێ بەس شتێکەکەوێ لەوچە زۆر ناڕازی بێ ئەم شوێنە ناشیرینە چییە ئەم شتە ئیزعاجانە چییە گڵۆپێک دابگرسێنە تەماشاکە لە مەتحەفێکی زۆر زۆر عەزیمایە لە پێشانگایەکی زۆر مهمایە ئەم شتەی کە شانی بەری گەوت تابلۆیەکە لەوە چێ نرخەکەی 500 هزار دۆلار بێ ئەم شتەی تر کە قاچی عەزێتی و قسەی پێوت لەوە چێت پەیکەرێکی زۆر زۆر زێڕین بێ ژیان بەم جۆرەیە ئینسانە نائومێدەکان ئەو گڵۆپەی هەن کوژاندووەتەوە یعنی تەنانەت لەگەڵ شتە بەنرخەکانیشا مامەڵەی خراپیان هەیە ئەو دەقەی ئەو دەقەی کە شتێکی خۆشی بۆیەت لەو دەقا ترسێکە لە دەستی ئەیە ینی تام لەمە وەرناگرێ کە ئێستا بۆ چونکە ئەڵێ لەوە چێم فرسەیە بە غەڵت بۆ من هاتبێ لەوە ئەچێ من هی ئەوە نەبوو بووم لەوە ئەچێ بڕ زۆر باوەڕ بە وەزعەکە ناکا بۆیە کاتێک کە ئومێد و هیوا لە دڵی ئینسانا نامێنێ تێڕوانینی بۆ هەموو شتەکان ئەگۆڕێ وا هەستەکا بۆ خۆی شتێکی قاچاخە کەوتۆتە سەر ئەم زەویەوە هەر هەموو شتێک شتەکانی ئەبن و بە هیچ ناگات بەڵام بە عەکسەوە کاتێک کە ئینسان ئومێدی هەیە کە ئومێدیش تەبەن لە دوێنێوەم بیری لێ یەکەمەوە و search ی زانیاریەکانی خۆمەکەمەوە شتێ بڵین باش و مەعقول و عیلمی بێ ئومێد و هیوا بابەت بابەتێکی عیلمی نییە زۆر شتێکی باشە پێویستی بە فێربوون نییە یانی ئەوە نیە بڵێی من ئەو شتە دروست ئەکەم پێویستە هونەری دروستکردنەکەی بزانم هەستێکی دڵ و دەروونە من نەخۆشم هەستێکم بۆ دروستە بێ دوای نەخۆشی چاکەبمەوە ملیۆنان خەڵک چاک بووەتەوە دەسم عەزێتی هەیە جا با دەسم هەر عەزێتیە بێ جا خۆ دوو دەستم هەیە خۆ دوو چاویشم هەیە خۆ من لە بەشێک لە بەشەکانی لاشەما عەزێتم هەیە خۆ بەشەکانی تری ئەم لاشەیە شتێکی باشە بەس نائومێدەکان دێن چی ئەکەن نائومێدەکان دێت ئەو شتە بەسیتەی کە عەزێتی ئەمی یاوە یا ئەم لێی ئەترسێت یا بە گومانەوە بۆی ئەڕوانێت ئاوا یەنێتە پێش ئێستا من هەردووکتان بە جوانی ئەبینم وایە ئەم پەنجەی منە بەرامبەر بە حەجمی جەستەی ئێوە زۆر زۆر بچووکە ئەی ئێستا ئێستا کەستان نابینن. ڕاستە ڕاستە. ڕاستە. کاتێک ئەمە دوور ئەخەمەوە حەجمی خۆی وەرئەگرێتەوە. مرۆڤە نائومێدەکان لە مامەڵەکردن لەگەڵ ئەو ناڕەحەتیانەی کە یەتە ڕێگەیان، ناڕەحەتیەکە ئەهێننە پێشچاوی خۆیان تر هیچ چیکە نابینن. بەلێ. بەڵام زۆر کاتیش ئەو نائومێدیە و ئەو ڕەشبینیە ئازارەکەی چەند بە خۆی ئەگەیەنێ و چەند زیان لە ژیانی خۆیە کردارەکەشی ڕەنگدانەوەی بۆ بەرامبەرەکەی هەیە یعنی زۆر جار یعنی زۆر تۆ ئەگەر لە مناڵیەوە سێرکەی دوو مناڵ سێ مناڵ لە کۆڵان یاریکە کە مناڵێکیان شتی یاری زۆر هەبێ کە هێنێ پێی ناخۆشە مناڵەکەی کە دەستی لێبات یعنی ئەمە وا لەوە کە مناڵەکەی کە عەزێتەیات ئەمیش زۆر جار هەموو شتێکی هەیە بەڵام ئیتر ئەمەنە تۆ بێ هیوا ئەکات ئەمەنە ڕەشبینە ئەمەنە شتەکان لای تۆ گەورە ئەکات هەستەکەی تۆ شتێکت لێ قەوما و بە خۆتت نەزانیوە بەڵام هیچیش لە ئارایە نییە کەواتە ئەگەر ئێمە کەسمان لە سایاسا ئەو هیوا ئومێدەی کە تۆ ئەڵێی نەچوینەتە سەر ئەوە بەڵام ئەگەر توانی بێتمان بەشێکی لە ئەزموون و لە تەجروبە و لە ژیانی خۆمان بەدەستمان هێنابێ چۆن نەهێڵین ئەو ڕەشبینانە کاریکەریمان تێ بکات؟ دەرەوەی خۆمان کاریگەری نەبێ لەسەرمان؟ بەڵێ. ئەوەش هەر زۆر زۆر بەسیتە ینی دەی بڕۆ ڕەشبین بە چی دەستکەوت کەئابە، بێتاقەتی، تام و چێژ وەرنەگرتن لە ژیان، دەموچاوێکی بێزار، بیرێکی زۆر زۆر کورت، چونکە مرۆڤی ڕەشبین ناتوانێ ئەو دیو پەنجەرەکە ببینێ، بەردەوام لەو سنوورەیا بیرەکاتەوە، سنوورێکی زۆر تەسک و کورت بینە دەی چی دەسەکەوێ؟ ئێ خۆ مرۆڤ، گەورەیی مرۆڤ، عەزەمەتی مرۆڤ لەوەیە کە بیر ئەکاتەوە، کە عاقڵە، کە ئەزموون وەرەگرێ، کە لە هەڵەکانی خۆی پەند وەرئەگرێ کە نەخێر مەرج نیە لە هەڵەی خۆم لە هەڵەی بەرامبەرەکەشم من پەند وەردەگرم ئەبینم مرۆڤە ڕەشبینەکان جارێ هەر ناوەکەی ناوێکی ناخۆشە بەڵێ وایە هەر خۆی بێ ئەمەلی یعنی هەر ڕەشبینی. ناوەکەی کە مرۆڤێک ڕەشبین بێت خۆ ئەمە وەسف وەسفی باشە نییە هەتا دڵی بەوە خۆش بێ هەر لێرەوە خراپی ئەم سیفەتە دەست پێ ئەکا کە بە ناوێکی ئیزعاج و بە ناوێکی ناخۆش و بە ناوێک کە حەز کەسمان حەز ناکەین بیبیستین کە یتە سەر سیفەتەکانی بیری لێکەیتەوە چیت پێ بەخشە ڕەشبینی؟ دەرگاکان داخا بە ڕووتا، تام و چێژ وەرناگری لە شتەکان، پەیوەندییەکانت تا بێ هەتا تەسکەکەیتەوە، کێشەیەک یەتە پێشەوە، ڕێگەکانی حەل تۆ مێشکت ئیش ناکا، یەک ڕێگە لە بەردەمایە کە حەل نابێ ئەڵێی تر حەلی نییە ئەم کێشەیە، هەر ئەم کێشەیەی تۆ لە لای نەفەرێکی کە هەر کوردەواری خۆمان ئەڵێ بە وەکو ئاو و دۆ وابووە. بۆیە سەیری ژیانی ئەو کەسانە بکەین کە ڕەشبینن نا سەیری خۆمان کەین بۆ قۆناغی کە بە ڕەشبینیا تێ ئەپەڕێن بزانین چیمان دەستکەوت چیمان بەخشی بە چواردەورەکەمان جەنابت باسی ئەوەت کردوتت کۆمەڵگا و دەرەوە زۆر کاریگەری لەسەر مرۆڤ هەیە بە فعلەن هەیەتی چونکە مرۆڤ بۆ دروست نەکراوە لە ئەشکەوتێکا بە تەنها بژی ئەگەر کوڕم کوڕی دایک و باوکێکم کاتێک کە من ئەبینن ڕەشبینم مرۆڤێک گەنجێکی بێ جوڵەم بێ هەستم حەیەویەت و گەرم و گوڕیەکم تیا نیە جەرگ و دڵیان یەتە دەرەوە بەعکسەوە بۆ مرۆڤێکی گەنجێکی بەرهەمهێنەر بوومایە بۆ ماڵەکە ئێستا بووم بە بار بەسەر ئەوانیشەوە کاتێک باوک و دایکێکی ناومێدیت مناڵەکەت گیرۆف دابێ بەدەستەوە کاتێک هاوڕێکی ناومێدی تەسیرت لەسەر کەمکردنەوەی گەشببینی هەیە کە لە کاتێکە هەموو گۆڕانکاریەکانی دنیا بە گەشببینی ڕوئەیات و گەشببینیش تەنها مەسئلەیەکی کۆمەڵایەتی و دەرونی نییە ڕەبتی بە لایەنی کۆمەڵایەتی و تێکەڵاوی خەڵکەوە هەبێ زانایەک کە ئەچێتە موختەبەرێکەوە دەیان ساڵ لەگەڵ ئاسنێکی ڕەق و تەقی بێ ڕۆح و گیانا مامەڵە ئەکات تا بیکاتە شتێک و بفڕێ بە ئاسمانا. ئێ ئەمە ئەمە ئینسانێکە پڕە لە ئومێد. بەلێ. وانیە؟ لەبەرئەوەی سە جاری وایە ئێمە هەر وا تەسەور ئەکەین کە باس لە ئومێد و ڕەشبینی و گەشبینی ئەکەین ئەو مرۆڤانە ئەگرێتەوە کە پەیوەندی کۆمەڵایەتی و نەخێر تەواوی ئەو گۆڕانکاریە گەورانەی لە دنیایا ڕوو ئەیات ئیلا هێزێکی گەورەی گەشبینی لە پشتیەوەیەتی. تەواوی ئەو شکستانەی بەسەر مرۆڤ یەت کە نەتوانێت هەستێتەوە هێزێکی گەورەی ڕەشبینی لە پشتیەوەیەتی. بۆیە یانی بۆ ئەوەی بمانەوێت پارێزراوە بین لە کاریگەریەکانی ئەمە بچینە سەر خەتی گەشبینی ئەگەر سەیری خەڵک ناکەم و کەس نابینم خۆ خۆمە بینم چیم دەستکەوت لە عایلەکە سێ چوار کەسین برا و خوشکین یەکێکمان زۆر گەشبینە دایم پێیەکەنێ دنیای بە ئیعتیادی گرتووە ئەش جوڵێت یانی خۆ نەبێت دوو ژەمی سێ ژەمی کردبێ بە دوو ژەم جل و بەرگ لەبەر نەکات بەڵام گەشبینیەکەی وای لێکردووە دایم ماڵەکەی ئەو ئاسوودەترە دەم بە زەردەخەنە و پێکەنینە هاوڕێکانی زۆرن مشکلەیەکی یا هەر ئەو دەقەیە تێ ئەپەڕێ وەکو بارانێکی بەهار وایە بەسەریا ئەڕوا و تێ ئەپەڕێ دوایەوە پێئەکەنێتەوە ئێ ئەو ژیانە ئەبینم ئەوەی خۆشم ئەبینم کە شتێکی بەسیت لێم ڕوو ئەیا دائەنیشی بە دیار ئەم بابەتەوە ئەیچنیتەوە با بۆ ڕوویە ئەگەر ڕووی نایە چی ئەبوو ئەگەر ئەوە نەبوایە من چیم ئەبوو باشە ئێستا من بۆ وام ئەی بۆ فڵان کەس تووشی ئەو بابەتە نەبووە چۆن ئەکرێ من لەم بابەتە دەرچم هەر لێرەوە کە سەیرەکەی هەستەکەی حاڵەتەکەی تۆ حاڵەتێکی زۆر زۆر خراپە بۆیە لە حاڵەتی خۆمانەوە خۆمان ڕزگارەکەین ئەگەر نا لە دەرەوە ئەگەر نا گوێ لە خەڵکە گرین ئەم بابەتانە عیلمن. بابەتێکی زۆر گرنگە باس کرد وت ئەگەر نا گوێ لە خەڵک ئەگرین کاک تارق زۆربەی کات کە بۆ زۆرێک لە بابەتەکان هەستەکەی کە بەلای تۆ ناڕەحەتە بەردەوام ڕەنگە ئەوانەی کە لە ئێمە گەورەترن یاخود ئەزمونێکی ژیانیان هەیە بڵێن تۆ هێشتا مناڵی یعنی ئەوانەی کە سەختی و ناڕەحەتی ژیانیان بینیوە خۆشی و ناخۆشیەکان پیای تێپەڕیون ئەوانە دائیمەن هەستەکەی لەگەڵ ئەوەشا کە تەمەنەکەیان لە تۆ گەورەترە ڕەنگە ئەو ژیانەی کە تۆ هەتا ئەوانیش پێشتر نەیان بووبێ بەڵام لە هەمان کاتیشا سەیرەکەی ئەوان زیاتر بە هیواوە ئەژین هەتاوەکو گەنجەکان چەندە گرنگە کاتێک کە لە نێو خێزانێکە کەسێکی ئاوا بەدی ئەکرێ ئەمیش ئەم ئەزموونەی ژیانی خۆی لەگەڵ ئەوانەی تر کە لە نێو خێزانەکەیان باسی بکا کە ئەزانێ ئەو تاکە کەسێکە لە نێو خێزانەکەیا ناڕەحەتیەک بەسەر هەمویانا هاتووە هەموو ڕەنگە خەمبار بن بێتاقەت بن نەزانن چۆن چۆنی حەلی کێشەکە بکەن بەڵام هەستەکەی دائیمەن لە نێو خێزانەکانە یەکێکەیە بە پێچەوانەی ئەوانی ترەوە پێویستەکە ئەم چۆن چۆنی ئەم ئەزمونە لەگەڵ ئەوان باسکە ئەم چۆن چۆنی پاڵێک بێ بۆ ئەوانی تر بۆ ئەوی ئەوانیش بتوانن ئەگەر وەکو ئەمیش بیر نەکەنەوە بەڵام تەنها لەو ساتانەیە بتوانن کە وەکو ئەو بیر بکەنەوە. ئەو مرۆڤانەی کە خاوەن ئەزموونن و لە ئێمە گەورەترن جا باوکمانن، بران، مامە، خاڵە، هەر کامێک هەیە ئەتوانن ڕۆڵێکی گەورە لەم بوارەیا ببینن چونکە تازەکە هەر ئەو سەردەمەی خۆی ئەبینێ و بە تایبەتی ئەگەر خوێنەوار نەبین یانی چونکە جاری وا هەیە کەسە بە ئەزموونەکان لە ماڵی خۆمانا دەرس ناکەوێ، لە گەڕەکەکەی خۆت دەست ناکەوێ، بەڵام ئەزموونی تەواوی گەلان و مرۆڤەکانی دنیا لە ناو لاپەڕەی کتێبەکانا هەیە. موشکیلەکە ئەوەیە جارێک کە تاقەتی خوێندنەوەمان نییە مەحرووم ئەبین لەم هەموو ئەزموونەی کە دنیا پڕ بووە لە ئەزموون و ئەوە دێتەوە سەر ئەوە ئەم مرۆڤانە بە تای بە جدی ئەبێ ئەم بابەتانە نقڵ کەن. یانی سەم بۆ خۆم لە خێزانی خۆما باسی قۆناغەکانی. گەنجێتی و تەلەبایەتی خۆم ئەکرد لە سێی سەرەتاییا من بە عەلاگە شتم فرۆشتووە بۆ ئەو مناڵە قیمەتی پارەم زانیوە 50 فلس بووە ئەو کاتە ڕۆژانەکەم 25 فلس بووە وا 200 فلس 150 پیا کرد 25م خەرجە کرد و 100 فلس فلس بوو ئەو کاتە نازانم تۆ لە بیرتە یا لە بیرن نییە باشە بە چەند مەرحەلەی ناڕەحەتا تێپەڕیوم بە پێ لەو قەڵاچوالانەوە هاتوومەتەوە بۆ ئێرە ئیشم کردووە گەورە بووم ناڕەحەت بووم کرێچێتیم بینیوە بۆ ئەوەی ئەم منداڵە تێبگات کە ژیان پێکاتەیەکە لەمە بەڵام لەگەڵ هەموو ئەوانە خۆشی ئەو مەرحەلەشم پێوە دەو کاتێک کە بە پێ هاتمەوە پێڵاوی لاستیکم لە پێیا بوو یەعنی کەبابمان ئەخوارد لە بۆن باسی بۆنی کەبابەکەشی بۆ ئەکەم کە لەگەڵ هاوڕێکەما بە پێیا هاتینەوە کەبابمان ئەخوارد ئەم ناڕەحەتێ تێکەڵەکەم بەو خۆشیە کاتێک کە تووشی ئەوە بووین پارەیەکمان پارە نەبووە و ناڕەحەت بووین، کاتێ هاوڕێیەکم یارمەتی منی یاوە مەوقیفێکی ئینسانی بینیوە بەرامبەر بە من تێکەڵی ئەکەم بەم ئازارەی خۆم بۆ ئەوی بزانێت لە کاتی ئازارا شتێک هەیە کە ئازارەکە دەشکێنێ لە کاتێکا هاوڕێکەت ئازارێکی هەیە تۆ ئەتوانی مەوقیفەکە کاتێک کە لە کرێچیا بووم ماڵەکەم ناڕەحەت بووە و یەک ژوور و ئەوەی بووە باسی دراوسێ باشەکەمی بۆ ئەکەم ئەم ئەزموونانە کە نەقڵ ئەکەی بۆ مناڵەکەت ئەبێتە بەشێک لە تێڕوانینی ئەو بەرامبەر بە ژیان دروست ئەکات خۆی عەقڵ تێڕوانینی مرۆڤ بەرامبەر بە ژیان دروست ئەکات، عەقڵ خۆی ئەبێ شتی پێ ببەخشی دوایی وەکو مەعمەلی نەسیج، ڕستن و چنین وایە، شتێکی لێ دروست ئەکا و ئەتداتەوە و ئیتر بەوە تۆ مامەڵە لەگەڵ ژیانا ئەکەی. جا ئەمە input ی پێ وترێ، ئەم شتانەی کە ئەیبەخشین بە مرۆڤێک، مەسەن بە گوێی، کۆمەڵە شتی ئەینێ بە کەسە نزیکەکانمان لە ئەزموونی باش. خۆشی ئەگەر ئازا بێت هەندێ شت بخوێنێتەوە ببینێ کۆمەڵێ شتی شتی باش هەندێ هەستیشی بۆ دروستە بێ لە ئەزموونە باشەکانەوە چێتە ناو مێشکیەوە کە چووە مێشکیەوە لە نەتیجا بیرکردنەوەیەک بەرامبەر ژیان دروستە بێ کە تێکەڵەیەکە لەم دوانە بەڵام لە تەنیشتی هەموو ئازارێکە خۆشیەکەی وە لە پشتی هەموو خۆشیەکیشەوە بۆی هەیە ئازارێک هەبێ ئەمە ئەو ژیانەیە کە ئێمە مامەڵەی لەگەڵاکەی. زۆر باشە کاک تارق زۆر جار ئەو کەسانەی کە ڕەشبینن کەسانی لاوازن یانی بە بەسیترین شت لە ژیانا کەون ئەو بەرزی و نزمیەی کە تۆ وەکو ژیانی خۆت باست کرد بۆ مناڵەکەتی باسەکەی ئێستا زەمەن گۆڕاوە لەوانەیە گەر تۆ ئەوی بۆ باس کەیت نەزانێت چییە بەڵام تۆ باسی ژیانێکی بۆ کەی کە تۆ پێیا تێپەڕ بووی بە خۆشی و ناخۆشیەکان ئەو کەسانەی ڕەشبینن باسی ئازارت کرد ئەگەر تۆ ئازارێ هەبێ فرسەت لە تۆ هێنێت لەو کاتەیە کۆمەڵە شتەیە کە بۆی کۆکردویتەوە لەو کاتەیە یەت لەگەڵتا باسەکە یان لەگەڵتا دوێ یان بڵێی چۆن بە شێوەیە لە شێوەکان ئازارەکە بۆ تۆ قورستر ئەکات. کەواتە ئەمە ئەکەوێتە سەر خۆمان کە ئەم کەسانە بە دوور گرین لە خۆمان یاخۆ چۆن ئێمە بتوانین ئەو هاوسەنگیەی کە خۆمان هەمانە زیاتر خۆمان زاڵ بین بەسەریا و ئەو کەسە کاریگەری نەبێت لەسەرمان یاخو چ ڕێگەیەک بەکار بێنین؟ ئێمە دوو بەرپرسیارێتیمان هەیە، بەرپرسیارێتێک بەرامبەر بە خۆمان، بەرپرسیارێتێک بەرامبەر ئەو خەڵکانەی لەگەڵیان ئەژین. بەرپرسیارێتی یەکەم بەرامبەر بە خۆمان بریتییە لەوەی کە شورایەکی عەقڵانی و دەروونی بۆ خۆمان دروست کەین بەرامبەر بمان بەردەوام بمان پارێزێ لەو سیفەتە خراپانەی لە خەڵکەکانی ترا هەن مهما کان ئەم کەسە حەز ئەکا خۆشەویسترین کەسی ژیانی من بێ خۆشمەوێ بەس سیفەتە خراپەکانی ناگوازمەوە بۆ خۆم ئامادە نیم من ببمە سەلەی موهمەلات و تەنەکەی خۆڵی سیفەتە خراپەکانی خەڵکەکانی چواردەورم کە ڕەشبینی بە فعلەن خاڵی لاوازیە. بەڵێ. یەعنی ئیتر هیچ قسەیەکی تیا نییە ئەوە خۆی ناشیرینە ناوەکە ناخۆشە بەڵام لە هەمان کاتیشا ڕەنگدانەوەی لاوازیەکی گەورەیە کە لەناو ناخی ئینسانایە ئەم مەسئولیەت یەکەم پاراستنی خۆمانە کە بێ بەردەوام خۆمان بپارێزین ئێمەش نەبینە هەڵگری هەمان دید و بۆچون بەشی دووهەم ئەوەیە مەرج نییە هەر کەسێ ڕەشبین بوو ئیتر ئێمە دووری بخەینەوە ئەی کێ ئەم ڕەشبینانە ڕزگار کات ئەی کێ ڕوونکردنەوەیان بۆ با چونکە عادەتەن ئەم مرۆڤانەی کە لە خاڵێکی هاوبەشە یانی ئەو مرۆڤانەی کە لە لاوازیەکە هاوبەشن یەکە دۆزنەوە ئەمانە پێیان ئەوترێ عاشقانی خەم مەسەلەن دوو ڕەشبین زۆر زۆریان پێ خۆشە کە بەردەوام پێکەوە گفتوگۆیان هەبێ بۆ چونکە وەڵێ من کەسابەتم کرد تێک شکام ئەوڵێ من ویستم زەواج کەم تێک شکام ئەوڵێ من هاوڕێکم 20 هەبوو خیانەتی لێکردم ئەوڵێ من کەس و کارەکەم یعنی ئەمانە پێیان ئەوترێ عاشقانی غەم و عاشقانی شادی هەن لە ئەدەبیاتی دەروونیا ئەو شتە باس ئەکرێ ئەمانە بەس دوو سێ قۆناغ مامەڵەیان قۆناغی یەکەم ئەوەیە کە کاری معالەجان لەگەڵاکەین خۆمان وەکو گەشبینێک لەگەڵیان ئەم بینێ من و ئەو مامەڵاکەین بەبێ قسە بەشی دووهەم ئەوەیە گفتوگۆی لەگەڵاکەم بەشی سێم تەسەوراتی بۆ ڕوونەکەمەوە ئەگەر هەر نەهاتە سەرخەتی من هەندێک کەسێ هەر تۆ ناتوانانی وازی لێبێنی براتە چی لەکەی بەڵام ئەم دیوەی ئەویش سەد دیوی باشی هەیە ئەم دیوەی کە دیوی گەشبینیە ئەوە پەردەکە دایەم و نایڵم تەسیر لە من کات لەمەیا سنووردارە بم. باسی ناخۆشیەکە یەکسەر باسێکی خۆشیەکەم زانیم ئەکەومە ژێر کاریگەری ئەوە کۆبوونەوەکانم ڕەفیقاتەکەم چوونە دەرەوەکەم لەگەڵیا سنووردارەکەم لەم لەو مەرحەلەیە ئێمە دوور ئەکەوینەوە بۆ چونکە لە نەتیجەشا ئەم مرۆڤە دێت بەناو کۆمەڵگایە ئەڕوا جا لۆچێت دە کەس ببینێت ڕەشبینیەکەی بۆ نەقڵ کاوانش خۆیان زەعیف بن هەڵگر ببنە هەڵگری ئەم نەخۆشیە بەڵام لە دە کەسا دوو کەسی تایە کە بتوانن معالەجە و یارمەتی ئەم کەسانە بن ئەگەر ئەم دوو کەسش لێی دوورکەونەوە فرسەیەک نامێنێتەوە بۆ باشبوونی ئەمە. ئەمە ئەو بەشە ئینسانیەتەیە کە ئەبێ ئێمە کاتێک کە ئەزانین مرۆڤێک نەخۆشیەکی هەیە لێی دوور نەکەوینەوە ئەبینە یارمەتیدەری بۆ ئەوەی چارەجا ئەم نەخۆشیە دەروونیە ئەم نەخۆشیە جەستەییە. دەستەکانە ئەتوانی خۆش بێ. دیاری کەی چی دیاری کەین؟ نێوان پیاوان و ژنانە ڕێژەیەکەی کە لای کامیان زۆرترە و ڕێژەی ڕەشبینیە یاخو هیچ نائومێدیەکە؟ جیاوازی نییە ئەو ڕەشبینیە؟ ڕەشبینیەکە تەسەورەکەم ئافرەت مقاوەمەی بەتایبەتی بۆ بەهێزترە. کۆمەڵگای خۆمان ئەڵێم. ئافرەت مقاوەمەی بەهێزترە. ئافرەت مقاوەمەی بەهێزترە نەفەسێکی زیاتری هەیە بۆ تەحەمولکردن هەتاوەکو پیاو و جاری واش هەیە ڕەشبینیەکە پەرچەکردارەکانی زۆر زۆر سەریعن ینی ئافرە زۆر ئەمێنێتەوە پیاو پەرچەکردارەکەی جاری وا هەیە خۆش یەفەوتێنێ بەڵام ئافرەت مقاوەمەی بەهێزترە بۆیە ئەو زیاتر توانای مانەوەی هەیە بەڵام ئافرەت زۆر ترەیڵێتەوە تا پیاو پیاو لە ناو ناخی خۆیایەتی ئەمان زۆرەی گوازنەوە بۆ یەک تۆ توانین بژڵێن لە ئەوە بەڵگەیەکە کە هەموو ئافرەتەکە بێ بە دایک هەرزین دایک چەند میهرەبان بەشێکی زۆری ئەوە یان ئەگەر ئومێدێک نەبێ ئەم مناڵە کە نازانی چی دەرەچێت گیانی خۆتی پێبەخشی ئەو هەموو ئازارەی لە ئەمە ئەگەر ئومێدێک نەبێ سبێ ڕۆژ لەژێر سێبەری ئەم مناڵەیە ئەومە ژیانت بۆ خۆش بکات کە بەداخەوە بەشێکی زۆری عەکسی ئەوە دەرەچێ و ئومێد و هیوایە دایک ڕاگرێت وانە دایک. ڕاستە بە دڵنیاییەوە دەستەکانت خۆش بێت دەست کاک خۆش بێت تاهیر کاک گیان تاهیر. سوپاس ئێوەش بۆ تۆ خۆش کە بێت ئەمڕۆ بەڕێز. بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵمان.